بەدەستهێنانی نمرەی بەرز دوای دوانزە ساڵ لە خوێندن مەرجی وەرگرتنی قوتابیانە لە زانکۆ و پەیمانگاکان، ئەگەرچی لە ئێستادا ئاسانکاری خوێندن بۆ قوتابیان زیاتر بەردەستە، بەڵام بەدەستهێنانی نمرەی بەرز لە پۆلی دوانزە کەمی کردووە. ڕاهێنەرێکی گەشەپێدانی مرۆیی ئەو هۆکارانە دەخاتەڕوو کە پێویستە قوتابیان لێی دوور بکەونەوە بۆ ئەوەی نمرەی بەرز بەدەست بێنن. توانین هۆکارەکان بکەینە چەند خاڵێک. خاڵی یەکەم، ئەو قوتابیە بەڕێزانەی کە دەخوێنن نەبوونی ئامانجێکی ڕوون و وازح و دانەنانی بەرنامەیەکی زۆر تۆکمە هۆکارە بۆ بەدەستهێنانی دەرەجە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، ئەو گەنجە بەڕێزانەی کە دەیخوێنن بەرنامەڕێژییەکی باش و چاک دانانێن بۆ بە دابەشکردنی کاتەکانیان، بۆ دابەشکردنی ڕۆژەکانیان، بۆ دابەشکردنی ئەو مەنهەج و پڕۆگرامەی کە هەیانە دەیخوێنن، زۆر جار بە میزاجی خۆیان، زۆر جار بە عەقڵی خۆیان، ڕەنگە زۆر جار دە ڕۆژ بۆ دەرزێک دانن یان هەشت ڕۆژ بۆ ڕۆژ بۆ دەرزێک دانن کە لە ڕووی زانستیەوە باشتر وایە کەم و پوخت بێت و چەند جارێ مڕاجەعە کرێ باشتر و چاکترە. خاڵی سێیەم کە ئەوەندەی من شارەزا بم مەشغوڵ بوونی قوتابیانە بە تەلەفزیۆن و ڕادیۆ و مۆبایلەوە یەکێکی تر لەو بەڵا گەورانەیە کە ئێستا بڕۆ دەمی زۆرێ لە وەکوو بڵێ سەدان قوتابی زانکۆ بکەرەوە دەڵێ من لە پۆلی شەشا یاخود لە پۆلی سێی متەوەستە کە نمرەم نەهێناوە لە ئەنجامی ئەوە بووە مەشغوڵی ڤایبەر بوومە، مەشغوڵی فەیسبووک بوومە، مەشغوڵی ئینستگرام بوومە یان مەشغوڵی هەموو ئەو تۆڕە کۆمەڵایەتیانەی کە ئێستاکێ بە داخەوە هەیە. خاڵی چوارەم بەداخەوە کە یەکێکی تر لە هۆکارەکانە گەنجی ئێمەیە گەل سەرقاڵکردنی گەنجی ئێمەیە بە هۆکارەکانی خۆشگوزەرانی و هۆکارەکانی کات بەسەربردنەوە. ساڵانە هەزاران قوتابی بەهۆی بەدەستنەهێنانی نمرەی بەرزەوە کۆششی دوانزە ساڵیان بەفیڕۆ دەڕوات. و لە هیچ زانکۆ و پەیمانگایەک وەرناگیرێن. بەشێک لە مامۆستایان و قوتابیانیش هۆکاری بەدەست نەهێنانی نمرەی بەرز لە قۆناغەکانی خوێندن بۆ نەبوونی ژینگەیەکی گونجاو لە قوتابخانەکان دەگەڕێننەوە، هەروەها نەبوونی هۆشیاری لای قوتابیان و بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان و کەمی ڕێنماییکاری دەروونی بۆ چارەسەرکردنی قەلەقی و گرفتەکانی قوتابیان بەشێکی دیکەی هۆکارەکانی دابەزینی نمرەی قوتابیانە. سیستەمی لە کوردستاندا ئەم سیستەمە بەڕاستی لەگەڵ خوێندنی کوردستان دووشتی زۆر لێک جیاوازن ئەبینین سیستەمێک ئەو سیستەمەکە بە کەش و هەوایەکدا دەڕوات و و جۆری خوێندنەکە و جۆری بەکارهێنانی مامۆستا و هەروەها ئەو سیستەمەی لە ڕووی خوێندنەوە وەکو بڵین کتاب پەرتوک و یان کاتی دەوام ئەمانەش هەموویان هۆکارن کە قوتابیان ناتوانن تێیدا دەرەجەی باش بەدەست بێنن. هەروەها ژینگەی لەبار بۆ بەدەستهێنانی نمرە بەتایبەتی ژینگەی قوتابخانەکانی کوردستان کە بەڕاستی هەندێک جار مامۆستای پسپۆڕ و نەبوونی تاقیگە و شوێنی گونجاو بۆ ئەوەی کە قوتابی بە عملی دەرسەکانی بخوێن و بە باشتر تیان بگات. بێگومان ئەوەش یەک لە هۆکارەکان کەوا کاتێک قوتابخانەیەک مامۆستای بۆ دابین ناکرێت جاروێ مانگێک تێدەپەڕێت دوو مانگ تێدەپەڕێت ئینجا مامۆستای بابەتی بۆ دەێنن یان مامۆستاکان لەبەر ئەوەی هۆکاری معاشوانە بە تەواوی دەرسەکان ناڵێنەوە ئەوانە هەموو هۆکارن کەوا وا دەکات تەڵەبە نمرەیەکی باش بەدەست نەهێنێ. بەپێی وتەی شارەزایانی بواری پەروەردە لە هەرێمی کوردستان بەبێ بوونی ستراتیجێکی درێژخایەن گۆڕانکاری لە پەروەردە دەکرێت و بەگوێرەی میزاجی تاکەکەس هەر ساڵە و جۆرە سیستەمێک لە خوێندن و تاقیکردنەوە بەسەر قوتابیان دەسەپێنرێت ئەمەش وا دەکات کاریگەری نەرێنی لەسەر قوتابیان بەجێ بمێنێت. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.